سڵاوی قاتان لەگەڵ نی خۆشویست لە فێرکارێکی نیێگەڕاین وڵاتان و ئەم فێرکاریەدا باسی سکۆر کردنی هەر وێنەیان ڤیدۆیەکەکەین بەبێ بەرنامە بۆ هاوڕێکانمان ئێوە ئێستا وەکو پشتگیریەوە چەناڵەکە لایک و سبسکرایب بکەن و شێریان بۆ هاوڕێیانتان سەرەتا لە پێش هەموو شتێکەکە ئەپلیکیشنی سناپچاتەکەینەوە ئەمە دێتە سەر تۆ چیەکەی ئەمە هەیەانێ مۆبایل ئەمە بەکار دێنیانی ئەتوانی ویدیۆکەێ بەڵە هەندی مۆبایل قوبڵ ناکە بۆی ئێمە ڕێگاگی ئاسنگ ڕێگاگی ترمان هێناوە یعنی هەموو مۆبایلە کاری پێیەکە ئێمە فلترەکانەکەیش ەکانمان کردەوە ئەم شتانەوە بێت تۆ ئێمە ئەقمان بەس بەمەوە نییە ئەچینە ئەکسپلۆر ئەکسپلۆرەکەەوە و خۆکەیەکەین ئەکسپلۆرەکەینەوە و ئەسە لێرە چێنێ بۆ نمونە کامیرە هینەکەین وێنە بنیسکۆر کامیرەڵەکەسی ئەم سەتۆیەنەیەکتەیە ئەم ناڵە بژێری یان ئەم وێنە ئیتە تۆ بەویستی خۆتە چ وێنەیەک دانی ئستا پەنجانی نەمە ڕێک سکرینیەکە کە وێنەگەمان سکرین کرد ئەتوانین شتێک بنووسی یان بەو شێوەیە سێن تووەکەین جارێ ئێمە وێنەکان نێرین وێنەکە بۆ خۆمانە نێرینەکە ئەوەرتەێرە بزان وەکو سکۆر پیشانیە ئەیات یاخود نا ئێستامە سکۆرەکەمان ناێک ئەو وێنەکە ڕۆکو بینیتان ئیسا چین ڤیددیۆیەکی شەکەین بەڵام دەنگمان دەر ناچێ بۆی هەندێک پێدەنگە لە ڤیددیۆکەشە هەمان شتەکەین کە ئەومان کرد فلتەرەکەکەینەوە دیسان ئەکسپلۆر ئەوەی تەنیش براوسەرەکەکەین براوس دێرە لە جااتی ئەوە بنووسین ئەنووسین ڤیدۆکامێ ئەوە ئێمانی ئێمە ئەم سپی خوارەوە لە خوار سررا ڤیددیۆ ستێر ستریک پێمێ چاڕێ بم تاکوتان بۆ کرد ببوون بەتەگەشم خاوە بەڵام چاڕێ بین سێمە ڤیددیو وێنەش هاتووە شۆڕۆژ و خەباتە بریا وەزیری ئاڵ لێرە بایەختی دێدان بەزە دەبم پینەمێدە کوتی کاکە یاسین لە پەڵەمانم دیتی قسەی جوانت کردن بەڵام قسە بە کەلک نایە کردار شەرتە تم بۆ تی من لە هەفتە و چوارەوە گوێ بە ڕادیۆیەوە دەنێم هەتا ئێستا قسەکی خۆشم گوێ لێ نەبووە نی بەڕاستی بەڕێزان من یەک قسەم نەکردووە لە کات هەر ئەندام پەڵەمانە قسان دەکەنگەیشتی زۆر سپاسکە شادەم یە ئێوە شادەدارن زۆر عیبە بم پێ دەکەن سێن تووەکە
کەسێن تومان کرد هەمان شتم ناو هەڵبژێریەوە وێن